لقی هەولێری کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عراق ڕای دەگەیەنێت کەمتر لە دە ڕۆژماوە بۆ وەرگرتنەوەی کارتی بایۆمەتری دەنگدان و بۆ ئەو مەبەستەش دەوامی کارمەندانی کۆمیسیۆنیان تا کاتژمێر دەی شەو درێژ کردووەتەوە. علی قادر لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا تەئکیدی لەوە کردەوە پرۆسەی وەرگرتنەوەی کارتی دەنگدان خاوبۆتەوە و لە دوای پێنجی ئایارەوە ئەو کارتانە دەمێننەوە دەگەڕێننەوە بەغداد. لێرەوە داوا لە سەرجەم ڕاگەیاندنەکان، دام و دەستگا حکومیەکان، حیزبە سیاسیەکان، ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی دەکەین کە هاماهەنگ و هاوکار بن لەگەڵ کۆمیسیۆندا بۆ ئەوەی بتوانین دوایین کارت بگەینەوە دەست دەر بەم ماوەی کە ماومانە، ئەم ماوە کورتەی کە ماومانە کە نزیکەی دە ڕۆژە. ئەگەر ئێمە لەو ماوەیەدا بەم شێوانەی ڕۆژانی پێشوو کاردا بەشکەین، ژمارەیەکی زۆر لە کارتەکان دەمێنێتەوە، دەگەڕێتەوە بۆ ئۆفیسی نیشتیمانی لە بەغدا. داوا لە هێزەکانی ناوخۆ لە وەزارەتی پێشمەرگە دەکەین کارمەندانیان و پێشمەرگە قارەمانەکانی سەنگەرەکان ئیزن دەنەوە بۆ ئەوەی بستنەوە کارتەکانیان وەرگرن. کارمەندانی کۆمیسیۆن لە کۆبوونەوەی ئەمڕۆمانە بڕیارماندا ماوەی دەوامکردن بکەین بە دوو شەفت، شەفتی ئێواران لە سەعات شەش بۆ دەی شەو دەست پێ دەکات. دەنگدانی گشتی و تایبەت لە هەولێر دابەشکردنی کارتی دەنگدان لە ڕۆژی پێنجی ئایار ڕادەگیرێت. 646,398 کەس لە هەولێر مافی دەنگدانیان هەیە. 425,180 کارتی دەنگدان دابەشکراوە. 222,179 کارتی دەنگدان وەرنەگیراوەتەوە. 7,078 کەس مافی دەنگدانی تایبەتیان هەیە. 51,000 کارتی دەنگدانی تایبەت دابەشکراوە. 19,000 کارتی دەنگدانی تایبەت وەرنەگیراوەتەوە.